ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون. سوێن بەخوا بەڕاستی ئێمە لە کتێبی زەبووردا دوای تەورات بڕیارمانداوە کە بێگومان بەندە شیا و چەکەکانم دەبنە خاوەنی زەوی. إن في هذا لبلاغا لقوم عابدين. بەڕاستی ئالەم باسەدا مژدە و ڕاگەاندن بۆ کەسانی خواپەرست و بەندە ملکەچەکان. وما أرسلناك إلا رحمة للعالمين. أي محمد صلى الله عليه وسلم ئێمە تۆمان ڕەوانە نەکردووە تەنها بۆ ئەوە نەبێت کە ببیتە ڕەحمەت و بەرەکەت بۆ هەموو جیهان.